دڵەکەم. باشە ئەوە لۆس تەلەفۆنی کردە بۆ من. داخوا ئیشێکی لۆمان دیتەوە چییە نازانم. ئیشی چ لە حەدیقە ئیش بکەین ئەمە؟ ئێ نازانم باش کەوتت کاتە حەدیقە چی؟ کورە کاکە ئەمە 100 ئیشمان دیتەوە بەڕاستە. ئێ دەبا بچینە 100 کەسابەت هەیە. ئێ دەبا بچینە ئەوە چی لەمە دەوێت؟ با پێی برین پێی برین. 100 ئیشمان هەیە. سلام علیکم. سلام علیکم. علیکم السلام. سلام علیکم کاک شەعبان باشی؟ کاک ساڵح. سەحەت کووە؟ چی ئیشت هەبوو؟ کاک شەمسەد دینیش ئیشی دیتیتەوە؟ بەڕاستە؟ ئەدی. یعنی تۆش ئیشت لۆمە دیتیتەوە؟ 100 ئیش هەیە، 100 کەسابەت هەیە. دەوەرە دانیشە مادەم دانیشە. یعنی ئیشت لە بۆمە دیتیتەوە لە بۆ من و ساڵحی؟ ئەرێ وەڵا لۆ تو ساڵحی باشترین ئیشم دیتیتەوە. ئێ؟ ئەرێ بەسەری تو. وەڵاهی ڕاست دەکات دەرێن معاش باش بووە ئیش زۆرە نازانمەوە جا. 330,000 نیارە معاش برا. کورە وەزع زۆر زۆر باش بووە تو لە چێ دەرێ نووستی؟ کورە من لە ماڕی خۆمان نووستم ئەشەو خەونەکی هەن عەنتی کەم دیتیە. چ بوو خەونەکە؟ وەختی خەونیە؟ ئەمن ئەتوو ساڵح پێکەوە نییە؟ بەتەما بووین بچین لە بۆ هەرامەی. لۆ چ؟ لە بۆ دزی. کورە بابە نایخوای بیلا دزی نازان گولە بڕی نەما. هەر ئەمن و شەمۆ گولە بە ڕۆژەی بفرۆشین دزی نایکەین. ناکەین برا. دەباشە دەباشە خەونەکەی بگێڕەوە. ئەوجە لە خەونەکەیدا دەزانی چ بوو؟ شەمۆ لەکن وەستا سوباحی ئیشی دەکرد. وەستا تەواو ئیشت بە من نەما خەلاس. ئەرێ وەڵڵا چیشم بە تو نما بڕۆ خواحافیزت بی. ئەوە چاکەکانت دێەوە دەستە من وەستا سەباح ئەگەر کاتی خۆیان من تەزویرەکان لێت کەشف بکردبایە سبوغی عادیت بە هەستیدا هەستیشت بە عادیدا 1000 سوندیشت دەخوارد ئێستا ئەوالم بێ من لە نەدەبووی بەس قەیناکە ئەمن دەزامەت و لۆ من دەردەکەی وەستا قەیناکە. دەرم کورە بڕۆ زۆر سەربازی نەکەی ها بە قورئان بێ ئەو فەرە بۆڕەکانی تێ هەموو دەم چاودا دەکەم بڕۆ بەرچاو نەمرێ بڕۆ پیسە خۆ دیتیە؟ کورە ئەتوو لە دڵ دێوە بڕۆ کارە بە دەم و چاوی مندا بکەی کورە ئەتوو کەونەکان دەبەیەوە ئاشی دووبارە دەکەیەوە بۆڕاق دەفرۆشەوە عالەمە بەستە زمانەی کورە 1000 سوندی دەخۆی 1000 کلاواتی دەکەی هەتا عالەم لێت بکرێتەوە ئەو جەلەت دێ ئەتوو ئەو بوڕەقەی بە دەم و چاوی مندا بکەی وەستا سوباح. ئەوجە کاکە تۆ بەزشم دەرنانی ئەتوم ناوێ بە زۆریە خۆ بە زۆرە نییە دەبڕۆ لە چێ محاولە تەعین بوونت دەکرد بڕۆ لە خۆ لەوێ دامەزرێ. حەقتە وا پێ بلێ ئەگەر ئەم لە دایرێ وەرگیرابام ئێستا لەبەر چاوی تو وا ڕەزام گران نەدەبوو وەستا سوباح. کۆدا لێگەڕێ لێ وەڵا ئەگەر لە دایرەی دانەمەزرای ئیشی هەموویانە جێبەجێ دەکرد بەخوای لە مدیرەوە تا فەڕاشی هەمووی ساعەتیان دەکرد لەبەر تو. کورە لۆ من کەم درۆم لۆ تو کردیە کەم دیفاعم لە تو کردیە نایەتە بیرت لە مالی کابرای حاجی دێتە بیرت سەقف سانەویەکەمان لێ دەدا دوای سەقفەکە 4-5 ڕۆژی دی کەتە ناو مەنزەری دۆڵمەی هەموو دەم و چاویان بۆ دۆڵمە و سەقف سانەوی کابرا پرەک مابوو 1000 پێ لە قەل لێ بدە ئەگە من نەبامە 1000 شووتی لێ بدە ئیهانەتی دەکرد بەس قەیناکە قەیناکە سوچی منە وەستا سبح. ئەو بۆرە بۆرە لەچێ کورە فشە فشە لە چییە؟ دیفاع چ لەمە کردیە؟ درۆ چ لەمە کردیە؟ ئەتو هەموو لەو پارە خۆت بۆ ڕۆژانە خۆت دیفاع لەمە کردیە تێگەیشتی؟ ئەمن لەبە ڕۆژانەی خۆم دیفاعم لە تو دەکرد ها؟ دێ باشە ئەوە هەموو ئیشەکەم بەجێهێشت بەس بزانە ئەتو بەبێ من چ لێ دێ بزانە چ لێ دێ بزانە چەند شووتی دەخۆ لە بەکلاوات و دەگە و چتەکانت ڕاوەستە وەستا سەباح. بڕۆ خواحافیزت بی ئەگەر ئەتو خێرت هەبا نەهاتەکردم پاڕێوە پارەشکەم ئیشکەی بڕۆ دەی. باشە بابا هەر حەرەسیاتی شەوێ هەیە ئەم بکەم لۆ ئیشێک نییە بە ڕۆژ بیکەم؟ کوڕم حەرەساتی شەوێ لە ئیشی ڕۆژێ خۆشترە نە مدیر منەتر لەسە دەکا نە مۆزەفەکان لە دایرەی منەتر لەسە دەکەن کەس قسە لەگە ناکە لۆ خۆت حەتا سبەینێ دەرکەی لەسە خۆت پێوە دە و بن و ئیسراحەت کە. ئەدی بابا تۆ دەزانی حەرەسیات تەرنووستنە؟ ئەدێوە یەک چیش دیار نەبی بابا سبەینێ ئەمن مەسوول دەبم ئەوە دەبی ئاگام لێبیتن دوایی ئەتو دەرێ هەر خەوتنە ئەمن بخەوم بەتا سبەینێکە ئەو شارەی کاول کەم بابا من ئاگادار نیمە. کوڕی خۆم حەرەسیات هەر شەوەک و دوو شەوت ناخۆشە هەتا لێ ڕادێی دەزانێ ئەتوو بەردەوام بە لەسەری بزانین کوو دەبی. بەخوای بابە نەک شەوەک و دوو شەو ئیشی شەوێ دوو سەعاتیش بی لۆ من زۆرە ئەوجە ئیشەکی ڕۆژێم لۆ ببینەوە با ئیشەکەی بکەم. ئێ باشە کوڕی خۆم ئەم چ لێ بکەم شەهادەکی وا بەرزیشت نیە لە جێیەکی تەعینت بکەم داتمەزرێنم دەبڕۆ لۆ خۆت ئیشەکی ببینەوە ئەمن دەزانم ئەتوو ئیشیش ببینیەوە تەمبەڵ و تەوەزەلی ئیشت پێ ناکرێ هەلە بۆ تەمبەڵ خانەی باش. باشە بابە لەو یەک دوو ڕۆژەیا ئیشەکی دەبینمەوە ئەتوش مرتاح دەبی ئەمنیش یەک لا دەبمەوە لۆ خۆم ئەمن ئەوە دەچمە بازارێ تو چت پێ ناوێ؟ نا کوڕم نا ئەمن چم پێ ناوێ بەس ئەمن دەمەوێ ئەتوو لۆ خۆت پیاو بی ئیشەکی ببینیەوە بەس نامەوێ لەوێ لەوێ بگەڕێی بسوڕێیەوە بە بێ ئیش باشە؟ خەمت نەبی بابە باشە خواحافیز. ئەرێ کاکە تۆ یەک مانگە 750 دینار قەرداری ئەتۆ قەردانی لۆ ساف ناکەی. کورە باشە باش برام ئەتۆ عایام مەبە عایا ئێستا خەرک وا دەزانێ من 750 دیناری سویسڕی قەردارم بە هەمووی 750 دیناری تەبعە دەکا 5 دیناری سویسڕی دە سەبرەکە تەبی دەتدەمێ خۆ قەرز قەرزی نەخواردیە. ئاخر بێتامت کردیە. قەیدی چیە برام ئێستا برادەرەکانم بێن ئەوان لەباتی من پارەکەی دەدەن باشە. وشە هەفتەکانت کە نەکەی ها دیسان بڕۆی. نەخێر ناڕۆم. زانا ئاخر ئەگەر ئێستا تەعین بوومایە ئەوها شەرمەزاری چایخانەی نەدەبووم. بەخوا دیارە شەعبانیش لای دەرنەچووە. شەعبان کورە شەعبان. کورە باشە باش برا خۆ قەردار قەرداری نەخواردیە ماڵەدا دەوازم لێ بینە. قەرداری چ و حاڵی چ کورە ئەمن شەمۆمە شەمۆ شەعبان داستەوە. بەخوا دەترسم ئەتوش پێم ڕابێری شەمۆ نەبی. کورە ئەمن شەمۆمە داستەوە یا شەعبان. ئەرێ ئەوە چیە شەعبان ئەتوو دەلێ تەعین نەبووی یان دەرکرای؟ کورە دەرکرانی چ ئەوە چار مانگە هاتوچۆی دائیرەی دەکەم بە ئاخیریش ناوم دەرنەچوو باشە شەمۆ؟ بەسەری تۆ ئەمنیش دەرکرامە سەری شێت. دەرکرای؟ ئارە وەڵا. لۆ شەمۆ دەترسێم درۆت لە بۆ نەکردیە لە بۆ وەستا یان ئەولا ئەولات کردیە دیسان ها؟ بەسەری تو درۆی وەها گەورەم دەکرد لە بۆ وەستا سوباحی. هەر درۆی نیە چار کیلۆ بوو بەس درۆزنە کاک دەمن زۆر زۆر بەقوەتر بوو جێ خۆی کردەوە وەستا سوباح ڕای لەویە ڕای لەمن نیە دەی خوا کەریمە کورە کەس لە برسان نامری خوا کەریمە. ها ئەوە دیسان لێرەن؟ لۆ ناچن ئیشێکی بکەن؟ باشتر نیە کە لەوەی لێرە دانیشن؟ مەگەر بچم عەمباری بکەم، ئەویش عەمباری پێ ناکرێ، لەبەرئەوەی من فەتەراقم هەیە، برێم فەقەراتم هەیە، پشتم گەلەک دێشی. ئەویشم پێ ناکرێ. بەسەری تۆ ئەمن لەکن وەستایە کەچەڵەکەم ئیشم دەکرد دەرمی کرد ئێستا بێ ئیش و کار مایمەوە چ بکەم باشە؟ ئەتوو دە ڕاوە ڕا جارێ وەرە دانیشە ئیشەکی بەڵکو لۆ خۆمان دەبینینەوە. دە دانیشە دانیشە فەرموو فەرموو. کاکە بەخێر بێن فەرموو چی دەخۆن چای بێپسی شەربەت. دکتۆر لە بۆ من بەرداخەک ئاوی بینە. لۆ منیش یەک بەرداغی بینە بەس ئاوەکە گەرم بی لەبەرئەوەی قوڕگم دێشێ. لە بۆ من یەک دۆڵکە ئاوی سارد بینە لەسەر دیوارە دکتۆر. لۆ خزمەتکاری گۆمە ملتان بشکێن لۆ خوتان بڕۆن ئاوی بخۆن چ دەخۆن بپسیمان هەیە سێڤنمان هەیە شەربەتمان هەیە ماستاومان هەیە چ دەخۆن تا لۆتان بینم. باشە چلەکی دیتان نیە وەکی ئاوی بی بخورێتەوە بەس بە بەلاش بی بە پارە نەبیتن؟ نەخێر نیتمان. لۆ خۆت توڕە دەکەی هیچ ناخۆین دەبڕ دەی. بەدی دەخۆین. بڕۆ سێ شیش پاقلاوە بینە. بەس هی من شیشە کەچی ئیسفەنجی لەگەر بی باشە. بەمن ڕادەبوێرن بچم باجی وەستان بکەم. دەبڕۆ بانگی کە. یەعنی ئەوها. ئا ئەوها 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 ئا. ئەگەر پیاون نەڕۆن باشە. کورە بێ منەت بڕۆ بانگی کێ دەکەی بانگی کە. ئەگەر پیاون ناڕۆن باشە ئێستا دێمەوە. بەس تخوا هەندەک زوەرەوە باش چاوەکەم چونکە هەندەک ئیشمان هەیە لەولای. ئەگەر وەستایەکە هاتەوە چ بکەین باشە؟ مقاوەمە دەکەین حەتا مردن. کورە کاک وعداتان پێیە؟ سندوقە بچێکی بەتار دەینم. ئامادە بن. ئەو وەستایەکەت بەخۆی نەوێرا بێتن مندارەکەی ناردیە؟ وزبە هەتیوی گەمژە. کاکی چایچی ئەو منداڵە چیە هینایتە ناو شەڕێ بی بە ڕەوزێ باشترە با نەکەوتە بن دەست و پێمان. وس بێ ئەدەب ئەوە خاوەن گازینۆیە بزانێ ئێستا چتان لێ دەکا. بی باولای کورە با لەباتی کورسی بە نەفەرە چی دانەدەم. برا چەنە بازی مەکە. ئەگەر ئەمنیش پێتان نەوێرم خۆ پیاوەکانم پێتان دەوێرن. دە فەرموو بە خۆی مەترێک نابیتن دەی پیاوەکانت چەند سانتیم بیتن. وەستا بانگی پیاوەکانت بکەم. بانگیان کە. وابزانم شەمۆ شەعبان پیاوەکانی هاتن خۆمان تەسمیل کەین باشترە. کورە گەمژە مەترسێ ئەوە چییە مقاومە دەکەین ئەمە. ئادار. بەڵێ. پیاوەکانم هاتن؟ بەڵێ بەڵێ قوربان وا لە پشتت ڕاوەستانە و لە ئامادە باشیشدانە چاوەڕێی فەرمانی جەنابتن. شەمۆ ساڵح کورە ئەزانی ئەمن لە ژیان نە بە دەستی نە بە چەکی بە حاتم شەڕم نەکردیە کورە ها. ئەوجە دەزانی چیە پێش ئەوەی تووشی شەڕێش ببامە یەکسەر کلازم دەکرد و بە تەناش ڕاست هەردەهاتم. بەڕاستی کە؟ ئەرێ وەڵا. باشە کوو هەڵدەهاتی شتێک بی هەڵاتنەکەت کوو بوو یانی چت دەکرد فێرمان کە با ئەمەش خۆمان قورتار کەین. هەرچەندە من شتی بە قەرد نافرۆشم شتا خواردنێ بە قەردیش و پارەش نادەن قەشمەریش بە من دەکەن. ئێ چ قەیدێ کاکە هەر وابزانە مێوانین مساعدەمان بکە. ئەمن میوانی وچینگۆم ناوێ. کاکە ئەوجا مە خۆ مێوانی تو نینە. نا وەڵا. ئەمە مێوانی ئەو نەفەرەی هەینە وا لێرەیە دانیشتیە. ئەمە شوار بکە. ئا دی. ئا ئا ئەرێ قسەیە لەوە. وەستا ئەوانە هەموو هەراتن. ئەوانە لە من دەستی من قوتار نابن. کورە کورە شەعبان کا دەرکە کا دەرکە. کورە نازانم پێشان پێ وابزانم دەرکەکی پێوە بوو. کورە وەڵای وابزانم تێکەتی. جەماعەت بڕۆن خزمەتیان کەن بەس خزمەتەکی باش. بەسەر چاو. کورە گۆ قەت شەرمە ناکەن پارەی گازینۆ نادەن بمرن بتڕێنە شەرمینە هەستە پێ کاک حەیدەرە گوڵۆ بەم لۆ بکوژێنەوە. قەشمەری بە من دەکەن، داوای ئاوم لێ دەکەن، دەبخۆن. لێیان دەن، باشیان لێ دەن. ئەدا. بەرێ قوربان. ئەوانە چەند قەردارن؟ قوربان یەکیان 750 دینار قەردارە، بەس دووەکان کە هیچ قەردار نینە. دەبڕۆ پێیان بڵێ بای قەشمەری پێ کردنەکە و پای قەردەکەی لێیان بدەن، زۆریان لێ نەدەن. ئەمر دەکا قوربان بەسەر هەردوو چاوم هەر ئێستاکە. من گۆشتی بە قەرد مەخۆشەمۆ. ئەمن نەبووم شەعبان بوو شەعبان. ئەدی کێوە چوو کێوە چوو شەعبان. ئەگەر لە بن مێزەکان بی تاقیبی بکە. ئەوە باشە واتان لە خۆتان کرد لۆ 750 دیناری شوان کا نەفەرەکەی دی کورە بڕۆ بۆم بینن. دانیشە دانیشە برام خۆت تێک مەدە اعتیادیە. لە بن دەستی من قورتار دەبی؟ وەڵا ناوەڵا قوتار نابم بەس گۆتم با خۆت تێک نەدەی دانیشە بە حوڕیەتی خۆت. ئەدی کا ئەوانی دی؟ دەرێی سارە ملی لێیان نایە. یەڵا سنۆدەی وەرن بڕۆنە دەرێ خۆ ماری بابتان نییە. باشە باش کاکە دەچینە دەرێ هەستە کاکە هەستە. ئای ڕاوە شەمۆ ڕاوە. ئارام کوڕم قەرتان پێ نادرێتەوە و ئیشیشتان پێ ناکرێ بڕۆن دزی بکەن. دزی؟ کاسبیە. فاسولێ دەکڕین، نیشی دەکڕین، وردە ساواری دەکڕین، نۆکی دەکڕین، یەڵا خوێ خوێ. کورە خۆ گەلەکە برسیم. دەبا هەندە نانی بخۆم نا دەی بە هیچ چی ئەوها با بستە خۆیان. یەڵا خوێ خوێ. فاسولێ دەکڕین، فاسولێ دەکڕین، نیشی دەکڕین، وردە ساواری دەکڕین، نۆکی دەکڕین، یەڵا خوێ خوێ. نیشی دەکڕین، وردە ساواری دەکڕین، نۆکی دەکڕین، یەڵا خوێ خوێ. ئەوە لە کوێ؟ ئەوە لە کوێی کاکە؟ دەوەرە و شتەکانم هەمووی لایە دەردەوەرە. وەڵا ئەگەر غرەت نەبم ئەوە ماری مشتەریەکەمە نەکوو چاوەڕێ بکە با بچم سەرەکی ئەدەم بەخوا هەر بەخۆم مشتەریمە ئەو لۆ ناڕوا لات پەڕاش دەکا. پەلکەنە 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 ئاش دەکڕی. کورە خۆ من پەلکەنان نیمە کوڕی خۆم ئەوە پەلکەنانە. ئاش دەکڕی. ئارد؟ ئاردەکە چێندەریە مووسڵە یان نەینەوایە؟ نازانم پردێیە سفرە قەتەویە. ئەوها لۆچمە ئاردی قەتەویش هەیە؟ ئەدی کو؟ ئێ وەڵا دە باشە مادام ئاردەی خۆماڵیشمان دەچوە دەبرۆ کوڕی خۆم هەم وا دەستمە کرمانی مشتەریەکەم لەوێ دێمە کرمانی گۆشت لەو کۆرانەی نا؟ ئا لەو کۆرانەی. ئێ دەبرۆ بابەکەی بابم ئاخر کوڕی خۆم ئامر درێژ بی ئەمنیش وا ئێستا بە تەرناش لۆی هەتەستم دێم. وی گیان مارە بە پەلکەنان. فاسولیای دەکڕین، کچێ نۆکی دەکڕین، کچێ وردە ساواری دەکڕین، کچێ هەموومان قوربانی تۆین. بارم گرانە. وی گیان، گیان. لەولایە لۆی بچ. یاخوا بەخێر بیت ئەوە یەک سەعاتە من چاوەڕێ دەکەم لەبەر ئەو ڕۆژە وەستاوم. چاوەڕێی منت دەکەی؟ ئەرە وەڵا. کچێ وەڵاهی ئەوە دەزانی چێ لەو لای بڕێک تاخیر بووم لەو لای یەک دوو کەس ڕایگرتم ئەرێ وەڵا گۆتی ئاردی ئەوەمان هەیە مسروونەینەوە. مسروونەینەوە ئەرێ وەڵا. ئەجا بەتەر ناش هاتم ئەرێ وەڵا گۆتم بزانم چ لۆ خڕ کردیمەوە. ئەمە شەکر. ئەوە شەکر. معەسەنە. معەسەن چیە کورە تیر لە تۆ مەخۆ دوای سووکە بێ. باشە دەی. ئەمە نیسک. ئەوە نیسک. ئەمەش بڕێک چایە چاکە و ئەزانم بە کەڵک نایە تامی زۆر ناخۆش. کو؟ ناخۆش. ناخۆشە؟ وا مەڵێ لای خەڵک. باشە دەی. ئەوەش بڕێک ساوەر و نۆکە تێکەڵە یەعنی عەلاگەیەکیان نیسکە عەلاگەیەکیان نۆکە عەلاگەیەکیان نازم چیە. وەی گیان وەی گیان وەی گیان. ئەتۆ ڕاوەستە خۆت تێک مەدە ئەو کارتۆنە تایتە تایتی چاکە. وەی گیان. ئەوە زانی حسەی چەنە؟ ئی چیە؟ هی شەش مانگە بابی منداڵان نەیزانیوە شاردومەتەوە. پارەی باش دەکا ئاگادار بە. تاقەتی بابی مندالانم نیە ڕۆژەشی لێرە بێ ببیتە عەربی عالەمی چارەم. نا نا لێت نادا غەمت نەبێ بەخۆی قورسە باری. وەڵا. ئەزانی چی ئەرێ تۆ با پرسیارێکت لێ بکەم ناوت چیە؟ هەتا ئێستا ناوی من نازانی گەڕەک گەڕەک نەک ئەو گەڕەکە گەڕەکی لای ئەو لای هەولێر هەموو من دەناسی ئەمن مەجیدۆکم مەجیدۆک ئەرێ وەڵا ئەرێ وەڵا. مەجیدۆک. بەرێ. داوانە بخەسە عەرەبانەکە. باشە بە چاوان. دای ئێستا دووسێ قسەی کەشێ لەگەڵ ئەکەم ئاگا لە خۆت ئاگەم بەردووە مرێ ئەها شەکەت نەش. ناژێ ناژێ کچێ بە قوربانی تو بێ. ئێوە دەی ئەوە بارکە تۆ ئاگا لەبەر چا پێ خۆ. ئاگام لێ بوو لێ وەڵا. ئەوەش چەند بدەمێ؟ پارەکەم بدێ ئەی. پارە دەوێ؟ ئەدی کوو خۆ بە خۆ قەرز نادەم. باشە. ئەمر ناوەڕاست بی خۆی جنێش برەتیم. وەڵاوە ئەرێ بەخێر ناوت چییە؟ شازادە. شازادە خان ئەوە پێم خلسی بوو. ئەی دەبڕۆ ئاگا لە خۆ بی بخەسە عەربانەکە دەی بە حساب کتاب کە دەی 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 یا الله یا الله ها ئەوەش ئاگادار بە جا وەرە با حسابی لەگەڵ کەم. ئەرێ پرسیارێک تۆ ناوت چییە؟ ئەمن؟ ئا. چما ناوم نازانی؟ نا ئەوە خۆ نفوسم بە دەرنەینای. ئەدی خەلکی گەڕەکیەوە هەموو من دەناسن هەولێر هەموو من دەناسی ئەمن مەجیدۆکم مارەوە داد ئەدی ئەدی دەمێتیش پێم نەگۆتی. ناوت چ بوو؟ ئەوە لۆ هەزوو لەبیر دەکەی. ئاخر زەینم تۆزێ کوێرە. ناوت چ بوو؟ ناو مەجیدۆک. مەجیدۆک. دە حساب کە بزانم چەنی کرد. ئەرێ پرسیارێکی کە لێ بکەم عەیب نییە؟ نا وەڵا لۆ عەیبە فەرموو. ئەرێ تۆ ژنە نییە؟ وەی بە چاوان وەڵا پار هینام ئەوسا تەلاقم دا. ئەک خوا لە ناوی دەمێ کوتێ بۆ تەلاقت دا؟ وەڵاهی ئەرێ بەینی خۆمان بێ ئەو ناوە بێوەژنی نییە کۆران. بەخوا لێی بوو بمرم یاخوا بەڵام مێردی کرد. وەی چاوم کۆرە. ئەدی بۆچی بۆ شت کڕیە بۆ ئەوە پرسیاری شت پارەکەم دەی دەی چەنی کرد؟ وەڵاهی زلەش کەشم لێ دا. دەیڵە دەی. زلەش کەم لێ مەدە بەسە. بەخوای بێتامی. ڕاوەستە. بزانم چەنی کرد جوان حساب کرد. وەی بە چاوان ئەتوو چ بلێ من ڕازیمە. ممنون. ئەوە 18 دەکا باشە. ئەو کارتۆنە تایتە زۆرم دایەتێ لەگەڵ ئەو هەموو برنج و بێنە و بەردەیە 18 هەزارەکە. ئەرێ وەڵا ئەوەندە دەکا خۆ فێری لێ ناکەم. ئەرێ وەڵا. وەڵا کە فێرم نەکەی ئاو گورجبی. نا نا کچێ فێری لێ ناکەم. کچێ ئەو هەزارەش بە قوربانی توی. ئێ وەڵا زۆر مەمنونم. ئەوە 19 باشە. دە بڕۆ دەی ئەڵێم. ئەتۆ پرسیارێک. بەرێ فەرموو. خۆ دوو سێ پرسیارم لێ کردی بنووسە. ئێ نووسیم نووسیم. ئەڵێ پیا پێکەنینی دێ ماڵم مێراکە. وەڵا نەشم نووسیە بەس نووسیم. ئەی بە خاتری تو. دەفراتی بڕۆ. ئەرێ خۆ ئەتۆ ملاکەمە نییە لۆ ملاکەمە هاتیمە. ئەتۆ منت کوشت. ئەوە مسلمان چ بوو؟ بە قورئان بە قورئان مەچی دکتۆر ڕەوی بەس ژنی چ بکەم گوناهی ئافرەت. برا گەورەی. ئەلێ نادەم. دەبڕۆ. چاوی چاوم. ڕێز دێ دەبڕۆ. کورە دەبڕاتی. ئێ دە باشە باش ئەوها بچم یان ئەوها. ئەوها ئەوها بە لە کۆڵانی سەر ئەو ژنە ها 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 چاوەڕێکە دەڵێ ئاردمان هەیە ئارد. گوتم چیشم نەبوو. نا خۆشیت. خوا حافیز. خوا لەگەڵ دەبڕۆ. شەمۆ. بەرێ. ساڵح. بەرێ. کورە منەوە بە درۆ گۆتیتمە بابم وان گۆتم بڕۆن ئەوە ماری خارم دەعوەت ئەنگۆی دەعوەت کردیە تێگەیشتن درۆشە ها نە دەعوەت و نە ئەو لاویم لا بەس گۆتم با لێرە موئتەمەڕەکەی خۆمان بکەین ئێ. تێگەیشتن؟ ئەوجا گۆش زوو چتان هەیە؟ ئەوە 15 ڕۆژە ئەمە دەورەی دزی دەکەین. تێگەیشتن؟ وایە. ئێستاش با شتەکە یەعنی کۆتایی پێ بینین. بە برایەتیمان ئەمن ئەسلەن حەز ناکەم هەر دزی بکەم بەس لەبە واستا سوڵاحی بە تەعەدا بە زوڵم ئەمنی دەرکردیە بە برایەتیمان بەس دزەکانمان سەرکەوی دەبی دوکانەکی ئەوا بەرامبەری دابنێم ئەوا سمێلیشم قیت دەکەم ئەوا قیت قیت بەرامەی ڕادەوەستم چیش دەبی با ببی. حەقی خۆیت شەمۆ. کورە شەمۆ خۆ منیش دز نیمە مارە وەڵا. ئەمن لەبەر بابم دەزانی چ دەکاتن؟ هەناوی خواردوە دوک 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 ئیشی شەوێ لۆ دیتیمەوە ئەمن بە بێ شەعبانی ناتانم بە بێ تو ناتانم برا. ئەشهەدو بیللا وەیە کاک شەعبان. کورە شەمۆ تو باسی دەردی خۆت دەکەی لەگەڵ سوباحی ساڵحە تو باسی بابت دەکەی. کورە وەڵا بابە دزی ئیشی پیاوە نیە بەس کاک ئێمەش مەحتاجین دەستمان کورتە کەس نیە دەستمان بگری کەس نیە پشتمان بگری مەجبورین مەجبورین دزی بکەین. شەمۆ بەلێ ساڵح جا لەبەر ئەوەی ئەمە دزی بەڕاستی نینە حەزیش ناکەین دزی بکەین بەڕاستی. نا وەڵا کەیفمان پێ نایە بەس توش بوویدە. ئەوجا هەندە خاڵم دانایە ئەنگۆ بەو خاڵانە ڕازینە؟ تەبعەن تەبعەن موناقەشە دەبی هەبیتن؟ تەبعەن هەیە دیکو نیە. موداخەلە هەیە؟ کورە موداخەلەش هەیە هەر ئیختیراعەکتان هەیە بیرێن. دە کەواتە دەست پێ بکە. دەست پێ بکەین؟ دەست پێ بکە. خاڵی یەکەم، پێویستە پێش دزیکردنەکە بیر لە زیندان بکەینەوە و خۆمانی بۆ ئامادە بکەین، هل انتم موافقون؟ موافقون. ئەوە خراپە خۆی قوربان بەسەری. خاڵی دووەم، پێویستە دزی لەو ماڵانە بکەین کەوا ماڵەکەیان بە حەڕام پەیدا کردووە. ئێ لۆ کاک شەعبان ئەمە هەدەفمان دزیەکەیە، کابرا بە حەڕامی پەیا کردیە بە حەڵاڵی پەیا کردیە، ئەمە چیشمان هەیە نیم چەوراتیە چی دەدەین لۆ خۆمان. کورە دەماخسس، ئاخ ئەمە ئەو پارەیە کە لەو مارەیدا دزین، کابرا چ بە حەڕام پەیای کردبی چ بە حەڵاڵ، ئەو شتەی ئێمە دەیدزین پارەیە تەلەفزیۆنە هەر شتە ئەوە لەمە حەڕام دەبێ حەڕام. مەعنا ئەوە باشە ئەمە دزی لەو کەسە بکەی پارەکەم پەیا کردبی وەنێ شەمۆ. تەواو قسەکەی ساڵحی تەواوە یانی ئەمە دزی لەو شەخسانە بکەین کە پارەی حەڕامیان پا کردیە وەکی وەستا سوباحی. خاڵی سێیەم، بەلێ. بە بۆچونی من وام پێ باشە دزی لەم خەلکانە بکەین کە دزی لە خەلکی دەکەن و مافی خەلکی تر دەخۆن بەبێ ئەوەی حسابیان لەبۆ بکەن. ئەی ئافەرین تەواوە. ڕاست دەکات. کاکە هەزار کەس حەقی من و تویان خواردیە مافی مەیان خواردیە حەقە ئەمە دزی لەو شەخسانە بکەینەوە جەرگیان ببڕین دزی لە دزی بکەی پشیلە دەردێ. مەعنا ڕوخسەت هەیە مەداخەلە بکەم؟ تەبعەن مداخەلە بکە بەس تخوا کاتی بەرنامەکەمان کەم مایە پێنج دەقە زیاتر نەبی باش چاوەکەم. شەمۆ چاوەکەم حەیاتم دزی هەر دزیە مەعنا کەم دانێ زۆر ببا چ لە فەقیر چ لە دەورەمەند ئێمە. بەڕەئی من وا باشە ئەمە یەکەمین دزیمان لە ماڵە دەوڵەمەندەکان بی. لۆ؟ لەبەر ئەوەی تەئسیریان لێ ناکا کاکە، ئەشیایان زۆرە، تەباغازیان هەیە، کەوەنتەریان هەیە، جامخانەیان هەیە، جامخانەیان هەیە، دەوڵەمەندەکان باشترە، ئەگەر ئەمە دزی لە فەقیرەکان بکەین هیچیان نییە. ڕاست دەکا هیچیان نییە. ڕاست دەکا دەزانی چیە فەقیر ئەگە کە ناز دێ تەنەکەی زبرەکەی دەبا زۆر متەسیرە ژنەکە دێتە دەرێ ئەڵڵا تەنەکەی زبرەکەمان نما بەس چێ شەمۆیە. بەڵێ بە تەئکید. جا ببەینە سەر خاڵی چوارەم و پێش کۆتایی کە بەڕاستی بەلامەوە زۆر گرنگە شەمۆ، کە ئەو خاڵەش ئەوەیە کە ئێمە چووینە هەر ماڵێک تووشی خاوەن ماڵەکە بووین زۆر بە گەرمی چاک و چۆنی لێ بکەین کە نەما وەکو برایەک داوای یارمەتی لێ بکەین باشترە نەک دزی لێ بکەین وایە یان نا؟ وایە کاکە قسەی وەی تەواوە. باشە شەعبان گیان کێ دەرێ ساحێب مار دڵی وەکی مەسافە؟ کورە دە بەس بەس بە قسەی خۆش مەیموون لە قەفەسی دێتە دەرێ. کورە مەیموون نا نا. ئەی چ؟ بە قسەی خۆش مار لە کونێ دێتە دەرێ. ئێ ئێ مار. ئەوجە با بێینە سەر خاڵی پێنجەم و کۆتایی کە ئەویش بەلامەوە زۆر زۆر گرنگە شەمۆ. کاک شەعبان لۆ زۆر گرنگە؟ کورە دە بەس بەس ئەوە بە خۆت دەزانی ئیشی تو نیە ئەوە قسەی بکە کاکە. ئەرێ براینە ئەنگۆ داک و باب و کەس و کارتان هەیە؟ ئەرێ خۆ لە کونە دیواری نەبووینە؟ ئەرێ وەڵڵا ئەمن داپیری داپیریشم مایە و ماڵیشمان زۆر ئاوەدانە. ڕوخسەت هەیە پرسیارەکتان لێ بکەم؟ بەڵێ فەرموو. پرسیارەکەم ئەوەیە باشە ئەگەر یەکێک بێ لە ناو ماڵی خۆتان لە بۆ دزی هاتبی و قسەشتان پێ برێ و شعوریشتان بریندار کا لە پێش کەس و کارتان هەست بە چی دەکەن؟ کورە هەستی چی و مەستی چی؟ بە قورعان زمانی لە گێی دەردەینم. وەڵڵاهی ئەوەی شعوری من بریندار بکا شعوری دەپسێنم هەردوو چاوی دەردەینم. ئەی؟ زۆر باشە خاڵی پێنجەمیش لەوەوە پێکهاتووە کە هەر یەکەکمان چوینن لە بۆ دزی نابی شعوری کابرای خاوەن ماڵ بریندار بکەین لە بەر چاوی منداڵەکانی تێگەیشتن؟ ئەمن زۆر زۆر مرتاحم بەو خاڵەی. کاکە ئیحترام گرتنی عالەمێ شتێکی زەروریە ڕێزیان دەگرین ئیحترامیان دەگرین ئەگە پارەیان نەبوو مساعدەشیان دەکەین و دیاریەکی جوانیشیان لۆ دەکرین گوڵیان لۆ دەکرین گۆڵ. وەرە مفەوزەری. بەڵێ. مفەوزەری هەر ئێستا دەمەوێت چاودێری ئەو سێ دزەم لۆ بکەن و دەستگیر بکرێن بدرێنە دادگا تێگەیشتی؟ فەرموو. کورە شەعبان با بگەڕێنەوە چۆنە؟ نییە نە ئەمڕۆ پێم شل بوو هەتا ئەو خانییەم بکیتەوە بە تۆ ستەنێکی دەبڕۆ دەی. ئاگات تووشی شێنی بە بەقنارەی ونێ. کاروان کارزان کونە لە مەکتەب باشن مامۆستا کۆ لەگەرتان خۆ عەزێتی مامۆستا نادەن خۆ مدیر دەزانم کوڕم بخێنن باشە نازێ من سەحی بکەم بەخوای تەلەویزۆن و سەحن و مەحن بە کەڵک ئونگۆ نایە شادە شادە هەم شەو ڕۆژ شادەیە وەیە شادەت نەبی وەڵڵا بە هیچ شتێک وەرد حەتە بەلەدیەت وەرد ناگری بەلەدیە بەخوای بەخوای تێدەگەیانە. کلیل کلیل کلیلی وی دەرەکەی بکەیەوە شو بەهەیە ئەی ها ناتەوە ناتەوە. کورە هەو نییە مارەوە دانەوە. کورە کو کلیل لە بیر دەکەی؟ کورە هەندت گۆ دەغەڵ لە بیرم وەرە تەمەشاکە وەرە وەرە تەمەشاکە. کورە شەعبان هەموو هەوە. ئەوەی سەتەلایت و سیدی و کورە ئەمە ئەستا ثەلاجە و مجەمیدە و مافوور و. کورە چیە مەعمەلیان کورە تو وەختی وەیە کورە تو وەخت و کلیلی لە بیر دەکەی لە ڕای خودا. بکەم لە بیرم کرد. نەبەرێ ئەمن دەچم بە تەکسی دێنم و دێمەوە ئێستێک دەکەم. کورە مامە وەرە مەڕۆ تەکسی چ دەکەی کابرا هیشکمان کاتەوە. باشە عیلاج. ئەوە یەکەم خوتەیە گەر ساقیت بی مەعنای ئەوان دی هەمووی ساقیت دەبی. هەموو فاشل دەبی. وەرە دە وەرن دوو دەقە لێرە دانیشین ئێستا حەلەکی لە بۆ دەبینمەوە دە وەرن دەی. تەماشا مەکەن ئای. دانیشن دا ئێستا حەلەکی دەبینمەوە. کورە حەلی چم با ئینجانی چی باشە ئەو کلیلە دە تۆ لە بیر کرد. ئەرێ دە باشە خۆ ئەنگۆ هەندە ڕەشید نینە بچن دزی بکەن. بەخودای لەو مارەی بەبێ دزی ناچینە دەرێ یان غەسالەکەوان تەر شتەک هەر دەبی بدزین کاکە خەبە بەو سەرمای هەر ڕەق بوومەوە ڕەق. ئەی ئافەرین. مەعنا مەعنا لە پارە هاتینە سەر غەسالە. لا حول ولا قوة الا بالله العلی العظیم دوو سەعاتە کارەبایان دایە چار سەعات دەبن عەین دەرێی شارن مرورە ئەو فیلمە خۆشە واللە نەمدیت با بچم مۆلدەکە پێکەم مۆلدە خۆشە مۆلدەکە چۆن دایە مۆلدە. کابرا دەرێی هەیکەل عەزمیە. کاروان کارزان ئەوە. ئیشکە ئەو فیلمە خۆشە لە دەستم چوو ئەو فیلمە خۆشە لە دەستم چوو سلام علیکم عليك بسام رحمة الله نان وسهلا ئەوە لۆ ئیش ناکە والله براکەم ڕوونی تایە بەنزینی تایە لاکانشم گۆڕیە ئیش ناکە چ کوریش 50 هەندیلم لێدایە ئەسلی شۆ بە 6 دۆلاریە ڕەحمە لە داک و بابم عکس بەنزین گران بۆ لۆ ئیش ناکە نازانم دا المهم ئیش ناکە ئەرێ والله ئیش ناکە لۆی بە ئیش بێخە فەقیرە لۆی بە ئیش دەزانی تێ دەزانی وەخت خۆی سەقف سانەوی دەبەستا ئێستاش لەوانەیە بۆ دێ خوا خێری وچیا خوا دەنگی چەند خۆشە. ماشەڵە فریشتەنە خوا مومن هێنا زۆر سوپاستان ئەکەم. زۆر زۆر مەمنونتانم خوا خێرتان بنووسێ زۆر زۆر سوپاستان ئەکەم والله سەلام بە منداران ئەرێ عەلەیک بەسەلام خوا حافیز. زانی مۆلدە چۆن بێ عەیبە شەمۆ ڕووی کورە وەرە وەرە. بەڵێ کاکە فەرموو. ئەتوازە ئێمە لۆ سیحەت لێرە بۆ سەرمایەی وازە کورە دانێ کورە کارەبا گرت دانێ ئەتو وا دەزانی ئەمە موسەلەحی مۆلدە و شتی وای ها ها کورە لۆ نایە کورە تو وەرە. کاکە خوا خێرتان بچێ لۆمتان چا نەکرێ زۆر سوپاستان ئەکەم چاوەکەم. کورە وەرە سوپاس چ وەرە. سەعاتەکە ڕەق بووینەوە لەسەر بانێ وا دەزانی وا بە هەوەنتە دەڕۆی. سوپاس چوێ بە چەندیە ئەمە لە بۆ مافور و شۆڵەت و زەمیدە هاتین وەرە. پێی بگرە دەستی بگرە. وەرە کورە وەرە وەرە تەناشی گەر دائما ئەو سمێل شواربانە چەکدار و ئەوەنە مسەلەحن. برام نەدەماچەی سەقانی سێڕان. دەماچە کو لەبەر بێجامەی ڕادەوەستی. ڕاناوەستی. وش وش وش. تەماشا شەعبان ئەوە کە سەر شەوەکی خۆمان ئاگا لێی بی. خۆ شرکە بزانین دەتوانمان. ئەمە دزی مسەقەفی مسەقەفە بۆ؟ محتەرەمی ظروف بۆ زۆر محتەرەمە. بەلێ بەلێ بەلێ. شورتە بێ یان جیرانە لە کوێ. یان یەکت لەولا لەولای پەیا بی یان دەنگەک بێ ئەو پرچە لە سەرکردنان نیە بێ جارێ خەڵات. لاوەستن ئەمن منداڵەکان لە ژۆیان ترسن هەموویان. ئەوە سمێرە هەتە کورە تو. لاوەستە کاکە ڕاستە. ئەو منداڵانە بەلایەکی بەڵێ. مناقەشەم لەگە دەکەین ئیشمان هەیە. بەدەم ڕاستە مسەقەفن گۆ دەڕاست. بە دیپلۆماسیەت لەگەر زۆر چاکە مەدەمە. دەڕاست. فەرموو فەرموو بەخێر بێن بەخێر بێن. کوڕم هەستم بڕۆ ناو دیو. مێوانم هاتێ مێوان مێوانی ناوەخت. فەرموو فەرموو بەخێر فەرموو وەرن. وەرە کاکە بڕۆنە دەرێ. فەرموو فەرموو. دای دانیشە. دانیشە دەی. ئەوە دانیشتم. فەرموو خۆت بیا سەلامەت بیا. بۆم پێکەن. بەخێر گوێ بدە برای خۆت. باشە گوێم لێتە دڵم داتە. چت هەیە و چت نییە لە بۆمان ئەلێردانی. وەڵا چیم هەیە چیم نییە؟ زێڕ، پارە، دۆلار، هەموو شتێک. وەڵا دۆلارمان نییە بەس ئەو پارەمان هەیە. تێدەگەی یان نا؟ درۆی نەکەی. ئەبەد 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 درۆ لە من نازای وەڵا. جا کاک شەعبان ساحێب مارەکی زۆر سپۆرت دیارە. سوپاس خۆش بیا سەلامەت بی واخوا. ئەرێ یعنی وەڵا. ئێستا ئەتوو چت هەیە بمان دەیە بۆ وەڵا هەندێک پارەم هەیە دەتان دەوێ ئینەڵا بڕایەوە. ئاه حیکمەتم. چەند پارەیە کورە تو؟ 20,000 کاکە. 20,000؟ ئا 20,000 مەیە. 20,000؟ 20,000 مەیە. 20,000 دەکا 120 دینار ئەمە 6 دینارمان دایتە تەکسی هاتی لێرە. ئەی چاوەکم بۆ بە تەکسات بە پێ بهاتایە. من عەردی پارەمان لۆ ڕاوەستن ڕاوەستن. شەعبان شەعبان ئەتۆ قەلاجە دیتەوە دەتگۆ پارەی هەیە؟ کورە ملیۆنێرە بەس دەنگێ ناکا. کورە لۆ قسەی ناکەی؟ بیستمەیە. قسەی بکە بیستمەیە 20 بیستمە. بیستمەیە. ڕاوە مەشەمۆ 20,000 چ دەبێتە ڕاوە بزانین؟ 20,000. هیچ؟ خۆ دەزانیت چی؟ خۆ خۆ تەبع 20,000 تەبع. ئاه 20,000 تەبع مەیە. کورە لە خۆ دەگە پیاوی پاکەی دێدەی بدە. لەوەش مەترسێ بەڕاست ئەمە ناتکوژین بەس بەخوای جێیەکت هەر دەشچین ئەوجا چەندت پارە هەیە بمان دێ و بەکڕی و بەکپی لە خۆمان بڕۆین کاکە درەنگە برام شەوە. نامکوژێ؟ نەخێر ئەمە هەر لێم دە هیچ فلوسێکم نییە پارەشم نییە زۆر زۆر جێیەکم دەشکێ دەچمە بەیتاڵێ خاوی خۆی چییە؟ ئێستا ئیعتراف بکە چەند پارەت هەیە؟ کاکە 20 وەرەقەم هەیە. 20؟ 25 هەیە. کورە تو قسەی بکە چەند هەیە؟ چلم هەیە چل. پەنجام هەیە پەنجا پەنجام هەیە 50 وەرەقەم هەیە 50 وەرەقەم هەیە 50 وەرەقەم هەیە. قیت بەوە قیت قیت بەوە شەمۆ لەو فەراقی دەکەم. نا گوناحە. پەنجام هەیە بەس فەقەت. پەنجام هەیە پەنجام هەیە پەنجام هەیە پەنجام زیاترم نییە پەنجام هەیە. بیگرە شەعبان قیدانێکەوە قیدانێکەوە. پەنجام پێنج هەیە کلە لە شەستم هەیە شەستم هەیە شەستم هەیە شەستم هەیە شەستم هەیە ڕاوسە با بچم پارەکەتان بۆ بێنم ڕاوسە. دا سەدەی زوو بە لۆ بامینە دەی دا سەدەی. ڕاوسە. دەرێ بزنی بەخۆ ڕاوسە ڕاوسە ما بچم پارەکەتان بۆ بێنم. ئەوە بووینە مەلیک. سێ سیارەی دەکڕین. 20 وەرەقە 20 وەرەقە 20 وەرەقە. زوو بینە کورێ زوو بینە. لێم تێک چوو. ئەو بەرفە. مانی دۆلار. پارەکەم پارەکەم ڕۆیشت. خۆتان ئەزیەت پارەکەم ڕۆیشت. خۆتان شەمۆ ڕاوە بەدوا هەر دەگرین. کاکە ئەمە گوێ بدە. بەڵێ. طبعا نییە ئەمە کە لێ ڕۆیشتین. بەڵێ. هاوار بکەی نەعلەی لێ بدەی فزەی بکەی فزت لە بنەوە لێ دەکەمەوە. باشە چاوەکەم باش. کاکە با بڕۆین. باشۆ. بڕۆ لێ. بەس یەک دەقە شەمۆ تەلەفزیۆن ئەمە تەلەفزیۆنمان ڕەش و سپیە با ئەو ملەوە نەیبوومە. زەروریە تەلەفزیۆنی ملەوە زۆر خۆشە. سیدی. سیدیەکەش. کاکە مەبەن. کاکە لۆ منداڵەکەم بەجێ بێنێ. کاکە براکەم مەبەن. مەبەن. تەلەفزیۆن مەبەن. بێ تەلەفزیۆن دەبێنم. وعدم بە برادەرێکی دایە لە دەڵاڵخانەی گوتم تەلەفزیۆنێکمان هەیە. تەلەفزیۆن زەروریە کاکە. ئێوە براکەم پارەکەتان نەبرد تەلەفزیۆنکە لۆ من بەجێ بێنن. منداڵەکان. دەفرۆشین. ئەمن دەکڕم. وەڵا دەکڕین. ئەرێ وەڵا دەکڕم. دێڵا وەڵا بە شەرت دەتدەمێ. هیچ عەیبی نییە. عەیبی نییە؟ نا. دێڵا شاشە ماشە نەگۆڕایە؟ کورە برا بە خۆت نەتکڕی یادی. دەمادەم بۆم فەعس کەن پارەکەتان نەدەمێ. فەعس بە 5 دینارە لە ئێستاوە. مشکلە نییە کاکە مشکلە لۆ لە کارەبادا لۆ لە کارەبادا. حتى کارەبا هەیە بە قوربانتان بم تەلەفزیۆنەکەم دەکڕمەوە. تەلەفزیۆنەکە ملەوەنە باشە. باشە شاشە نەگۆڕایەوە نییە؟ هیچ عەیبی نییە. عەیبی نییە. یعنی ئەمە بە گرەنتی تەلەفزیۆنت دەبێنێ. مەمنون و سوپاس سیدیشت دەبێنێ. زۆر سوپاست دەکەم. ئەو کاکە تەلەفزیۆنەکە هیچ پێ ناچێ عەیبی هەبیتەوە. وەیە؟ پێ لۆ خەسار دەکەی 750 دینار. ئێ براکەم ئاخی یعنی شاشە نەگۆڕ. نەگۆڕایە؟ نەگۆڕایە، عەیبی نییە، عەیبی نییە. بە هەمووی هەندە لە مێژ نییە وابزانم کڕیتە. ئێ چەندتان لێ براکەم؟ چەند باشە؟ شەمۆ ئەوە ئەوانە وابزانم هەندە گران نییە، هەر 200 دۆلارە. کاکە 200 دۆلار زۆرە، بەخۆم بە 100 دۆلارم کڕێ براکەم. مشکلەی نییە کاکە، مادەم بێزامەت لەبەرەو سەرد ڕووتایتەوە سمێرت درێژە. بەڵێ. بینە قەینا بینە دەیە. سوپاستان دەکەم، هەر 100 دۆلارم هەیە. دەبینە دەی بینە. ئەتوو بەخوای زۆر هەرزانەوەی. بەلاش بەلاشت دایتێ. هەرزانە، بەلاش. بەخۆت نازانی؟ هەرزانە. فەرموو براکەم. زۆر سوپاستان دەکەم. تەلەڤیزیۆنەکەش نا، نا، ئەبەد، ئەبەد. ئێستا پێم بڵێ چەند بالیفی دیکە مایە؟ واللە بالیفم نەمایە، بەس تەنیا بەتانیەم مایە. بەتانیەم قسەی بکە کورە. قسەی نەمایە، قسەی بکە. بەتانیەم مایە، بەس فەقەت. کاکە با بڕۆین. بڕۆن، دەڕۆن. حافیز ئیشت نییە؟ چیشتان نییە؟ چاوەکە. برای گەورەی. بەخێر بێ سەر چاوەکەم. بڕۆ تەلەڤیزیۆنەکە بێ عەیبە. ئاگات لە بالیفەکانی دی بی. باشە تەلەڤیزیۆنەکەمان بێ عەیبە وەنیە؟ برام بە شەرتە بەخوا هیچ سوپاست دەکەم زۆر زۆر مەمنون ماڵتان ئاوا. من هاتوو ژەمی بۆمبەی نافرۆشم. مەمنونم سوپاستان. شەوێکی شاد. شەوێکی شاد. شەوێکی شاد. ئێ داشە چایش خۆم براکانم. بابا برسیمە. زەقۆل بخۆی برسیتە چی لێ بکەم؟ بڕۆ بە دایکت بڵێ بزانە چی ماوە لە مەتبەخ. هەر هەمووی فرۆشت. تخوا عەیب ناکەی ژنەکە ها ئەرزاقی ئەو ماڵ و مناڵەت هەمووی فرۆشتەوە بۆ من پیاو نەبوو پرسێکم پێ بکەی؟ ئەرێ وە چ نەڕە نەرتە هەی مرد و مرێ ماڵتم وێران کرد بە خاتری فەخری عالەم دانیشتووی لە کونی ژوورە بەبێ ئیش و کار پرتە پرتشت دێ سەری خۆت خۆی خوا یەک سەعاتە خەریکی ئەو مەعرەزەم نایەڵی. کچێ ئافرەت بیکە لە ڕای خوا کچێ بیکە لە ڕای پێغەمبەر منیش حەزم دەکرد وەڵڵاهی شەهادەیەکم هەبایە وەکو ئەو خەڵکە ئافرەت منیش لە شوێنێ تەعین بووبام بەڵام هەر شوێنێکی دەیکەم ئیستا کە ئەچم ئەڵێن ئیشێک کارێک ئەڵێن کاکە گەورەی قەبەی بەقە شەپەڵێکی تۆمان ناوێ نایانەوێ نا. ئێ کە نایانەوێ دەمی خۆ بگرە و قوڕ و قە بکە مردوو مرێ. ئێ باشە وەتم داخست بەس تۆ پێم بڵێ ئەوڕۆ هەنێ شتت فرۆشتووە پارە مارە چت لا نییە؟ لۆ پێویستە بە پارەیە؟ ئەرێ وەڵڵاهی بەو خوایە دینارم لێ گیرفانە نییە. لۆ دەتە گولە ئەکی لۆ نەدە گولە کاتەوە. لۆ نەدەگو پارەم دی ئەو هەموو هاتووە وەرە چ کار بکەی ناسی نووسینە بەی. نا نا هەر بەنی خۆمان بوو کوا کەسم نەیناوە. کورە حەیا و ناموسێ بتم پیاوەکە لەو مەنتیقەیە تۆ. چی عەیبە تۆ حەیا و ناموسی منت بوو لە وەڵڵاهی ئەچمە چایخانە دینارێکم پێ نییە من. ئەگەر ڕەبی قەت پێ نیت. نا نا وا تۆ عەیوام لێ مەکە تو ئەو خوایە جوان کەم. ئێ کورە دەوا بڵێ دەوا بڵێ ڕاوەستە بزانم دەوا بڵێ یا اللە ڕاوە مشەوش مەبە هیچ خۆت تێک مەیە هەتا سەر سەلامەت بێ خوا ئەوەنەش هەر دەدا دەدا. ئەها ئاوستە بزانم ئەمە چەنە ئەمە یەک ئەمە دوو ئەمە سێ ئەمە سێ هەزاری برێمەر هەمووی خەرج نەکەی ها ئاگا لە دەستی خۆت بێ. لەخوا بەزیاد یاخوا. الحمدللە الحمدللە. وەڵڵاهی ئافرەت بەو خوایە خوا شیشێکی بە من بدابایە. بەو خوایە کە ئێواران دێمەوە ئەو جیرانانە دەبینم هەر یەکی چوار عەلاگە و پێنج عەلاگەیان بەدەستەوەیە وەڵڵاهی کزە لە جەرگمەوە دێتن بەس چ بکەم. چەند عەلاگەیان لە دەستە؟ چوار پێنج کچێ وەڵڵا شەش. وەڵا بە پێکەنینی دێ. ئەجا تۆ شەش مەگرە بە دەستەوە دوو بە دەستەوە بگرە بهێنەرەوە ناتوانی؟ ئێ نەیدا خوا بۆ من لە تۆم زیاتر حەز لێ نییە؟ بابا بگۆڕە. بیکەمە چی؟ ئەفلام کارتۆن. وەڵڵاهی نایکەمێ و بۆ خۆمان بووینەتە ئەفلام کارتۆن بابە ئەفلام کارتۆنی چی؟ ئەرێ دە بەسی بگۆڕە ماڵتم وێران کرد. باشە باش. چاوم پرت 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 ئەوە چییە؟ ها فەرموو ئەوە نایگۆڕم. ئەی دە لێی گەڕێ با گوێمان لە شتێ بێ چاک شتێک ببینێ. ئەرێ پێم ناڵێی تۆ خەریکی چی لە ئێوارە نە نانێک نە چایەک ئەوە چییە بەدەستەوە؟ لۆ حەز لێ بزانی؟ ئەرێ وەڵڵاهی حەزەکەم. ئەوە بەروانکەی لە بۆ تۆش دەکەم لە بۆی خۆت پیس بکەم. ماشاءاللە وامزای قات و بیجامەم بۆ ئەکا. جا ئەوە مردوو ئەوە بۆ تۆ بێ بە قات و بیجامە ئەوە لە بۆ سەر هەویرم دێ مردمرە. هەویشم لێ بۆ بە حاجی قادر هەڵێ وەڵا زۆر قەڵەوی جێگات نابێتەوە لە مەعمەلەکە. ئەرێ بەڕاست حاجی قادر چی پێ وتی؟ چی پێ وتم ئەوە نیە پێت ئەڵێم قەولم نەدا کوتم دەچم بۆ لای کابرا وتی ئێوارە وەرە. با. ئێ چووم وتی کاکە تۆ قەڵەوی و نەفەری قەڵەوم ناوێ. یانی ئەویش نەبوو؟ نەبوو بە سەری تۆ. ئۆهۆ ئەدی چ دەکەی؟ وەڵڵاهی شوکری خوا ئەکەم هیچی بکەم. یانی هەر دادەنیشی لە قەڵەوە؟ ئاوە لێی پاڵ ئەدەمەوە. ئێ توخوا عەیب ناکەی؟ کورە بۆ توخوا عەیبە؟ داناوەشی ڕۆژێک نیە دوو نیە سێ نیە چوار نیە پێنج نیە دەکرێ من هەموو ڕۆژێ ئەو ئەرزاقە لە بەردەمی ئەو مناڵانە هەڵگرم بیفرۆشمەوە؟ نا نا مۆدیلی ئەرزاق نەماوە ژنەکە. ئەدی؟ قسەی خۆمان بێ سڕێ ئەوە هاتووە. چی لێ بکەیەوە؟ تەلەفزیۆنەکە ئەفرۆشم وەڵڵا. تەکه نەخۆرانە بی ئەوە هەدی باوکم ئەوەش ئەفرۆشی؟ هەدی باوکیەتی. ئەی لە کێیە؟ حەجەوە بۆی هاتووە. جا خۆ لە حەج نەیکڕێ بەس لە بازاڕ کڕیوێتی. بەخوا ئەو تەلەفزیۆن مەیتی تۆ بڕواتە دەرەوە ئەو تەلەفزیۆنە ناچتە دەرەوە. کاکە بە قوربانم بی بۆ خاتری 44 هەزار پێغەمبەر وەڵڵاهی ئەیفرۆشم. وەڵڵاهی شەڵا نابێ بەو ئاواتەوە بفرۆشی ئەو ماڵی تۆ نیە قسە مەکە وس بە. ئێ باشە باش نەکا. تۆ لە سبەی تاکو ئێوارە لەگەڵ ئەو کابرا ناوی چییە؟ مەجید. ئا مەجیدۆک. ئەوە کردووتە بە بایەعی خۆت و شتی پێ ئەفرۆشی من قسەیەک ئەکەم ئێ دەبێ ئەوە منیش ئەوە بفرۆشم. ئەی کە دەڵێی بێنە پارە بۆ دەکەمەوە دەبژێرم ئەوە حساب ناکەی؟ ئاخر ئەوە قازانجی خۆتە لەناو برادەرەکانم ئەڵێم پارەی پێیە و کابرا سەرشۆڕ نیم ئای. ئەزە توخوا عەیب ناکەی دەست لەمن پانەکەیتەوە؟ ئەی دەستە کوێ پان؟ داناوەشێی؟ ناوەڵا. توخوا هەر سەری هەبوو ئەو خوایە بناسە دڵێ بەو مناڵانە ناسوتێ. کورە بەرێ وەڵاهی زۆر زگم پێیان ئەسوتێ بەس چی بکەم. ئەدی لۆ توخوا گەی هەو نەدادی. ئاخ لە بۆ چ؟ کورە بە قەدەر سێ دیوارە بی مردوو برام. وەڵاهی ئاخ بۆ دە دینار بوو لە گیرفان نەبایە. ئەزانم ئەجا مەجیدۆک لە کوێ بێنم دیسان بڕێک نیسکی پێ بفرۆشمەوە هیچ نەما خەڵات. بە قوربانی باوکی مەجیدۆک بم یاخوا. ئەدی کو؟ وەڵاهی کوڕی چاکە. ئای خۆ قابیلە خراپە ئەوە لێشم پرسی وتم ژنت هەیە کەچی ئەو کەرە حاشا حاش دەیگوت پار هێنامە و ئەمساڵ تەڵاقم دا. کورە دەستی خۆش بێ خۆزگەم بە خۆی بریا منیش ئاوام کردبایە. وەڵا من بێ منەتم. ئاخ شەمۆ ئاخ شەمۆ سەرمان لەو قوڕەی ڕاکە شەمۆ. مەترسیە بەسەری تو زیەتەممان نازیە زی دووەمیشمان نازیە دەبی. لۆ ئەوەندە پار بەم مەدای چیە پێراو 50 بۆ ناتانی بە خۆت بڕۆی. کورە نا نا کات چ کات؟ چ کات کورە شەمۆ ناوکم کات ها بە بالله وەبزان بەر بۆ. ئەو پشکە ناوکە ئەو نییە؟ ئەو ناوکە سەمونەوە. چ بکەم بەبێ ناوک؟ دەی چاوەڕێ کە کاکە تۆ مادەم دزیت پێ ناکەی لۆ دێی برا. کورە من سەری من لە قوڕنا دەکا. لۆ دێیە دزی مادەم ئەوە دەکا. ئاخ شەمۆ. ئەزانی چیە گوێ بدەنێ. دزییەکەمان بار بوو کابرا سەلامەت بوو نە کلاشکۆفیان هەبوو نە دەمانچەیان هەبوو نە قومبلە زەڕیشیان هەبوو. ئەوەش دەترسم کلاشکۆف هەبی چەکدار بی. شەمۆ شاباش لۆ نایەن قسەک بە جێ من بکەن لۆ بە جێ من ناکەن با بگەڕێینەوە. نا نا مەگەڕێ مەگەڕێ. تەمەشا کە تەمەشا لێ دەلایتەکە نەعلەکان هەموو ئیسفەنج بوو ئەو لاستقانەیە. بەڕاستی تیا تۆ ئەگەر جەمەدانی ئەو پیاوە هەڵکۆری چار پێنج دەفتەر دۆلاری تێدایە. قوربان دەبم شەمۆ مادەم دۆلاری تێدایە با بڕۆم. بڕۆ بە قوربانت بم بڕۆ. چییە کورە هەر خۆت تۆمەت بدەنە من. چییە کورە پەوی ئەو شتەیە. بدە من بدە من بدە من کابرا زۆر ترسنۆکە بدە من. تڕومپا بیرە تڕومپایە تەوە کابرا چەکداری بڕۆ. عافیە شەمۆ بە قوربانت دەبم تووشی چ کردم. برا تۆ ئەوەی ئەمنی کوشتی ئەو فانوسەیە کەس بە فانوسی هاتیتە دزی. کورە دەرێن بەشکەم ماوە جیرانان دەرێن بەشکەم ساحێبارە ماوە. فەریم جان چەند زیرەکە. بەتیشە. وەرە شەمۆ تۆ شارەزایت هەیە لەو ماڵەی تۆ وەرە. باشە ئەمن دەمەوێ بەس بزانم ئەو ژن و مێردە ئەوەندە پرتە پرتیانە چییەوە؟ لەوانەیە دۆلاری دەژمێرن لە ژوورێ. پێدەچی. بە قورعان قەزیە هیچ شتەک نیە بەلاش هاتینە ئەو کابرا دژونە خۆی دەخورێنی ژنەکەی گارە گارە لەگەری. کورە دە وس بە وەختی وەرە لێخوا. ئاژۆ. ساڵح. شەمۆ. تەوقیان دە. شازادە. بەرێ. ئەو خوایە با قسەیەتم پێ بڵێم. دا برێ برێ. پێم ناڵێ ئەو هەموو شوشەواتە بۆ چیە؟ باسی شوشەواتی دەکەن ئەوانە. ئەرێ پیاوەکە چۆ گرمە گرمە؟ هیچ نیە نا پشیلەیە. کورە پشیلەی چی و حاڵی چی بە قورعان ئەوڵی. بەس سەری تو وابزانم ئەوە چار دەفتەرەکە مەزموم بوو. بە قوربان. بە ئەکیدی جێ بدێ خۆت و تڕومپایەکەت ئامادە بن سوتفەیە ئەگەر هجومەکی کرد بە تڕومپای لێی دا ئەتوش فانوسەکەی بایە سەر دەموچاویان باشە؟ قوربان دەبم شەمۆ. دە وەرن بێ. لێ وەڵا دەبم. لەگەڵ کێ لەگەڵ کێ لەگەڵ کێ. هەستەوە کورە هەستە هەستە. کورە هەستە پیاوان. هەستە دەست بکە. پیاوان. کاکە گۆچنە بە قوربانت دەم. ئەمە دزی موسەقەفین. هەگیا. شەمۆ بیانسوتێنم؟ بیانسوتێنە ئاویش نیە ئارەی بکوژێنینەوە. نا نا بە قوربان دەم بۆ دەمانسوتێنی. ئەتوو چاوت پڕی زیقە نیوەی شەوە لۆ نارن لۆ. خەوم نایە چ بکەم ئای. ئەرێ مامۆ ژنە تو کوی؟ سەلامەت بی کاکە ئەوە ئێوە چ لە؟ ئەمە دزی موحتەڕەمین. باسی ئاوت کرد سێ ڕۆژ جارێ ئاومان دێ گەڕەکە بەخۆی وایە. باشە لۆ ئاوتان نایەتن؟ وەڵا مەنتیقەکە بەخۆی وایە برا گیان. سەبەب؟ شەمۆ سامی نیە دانیشن قسەی لەگەڵ بکەن. دانیشە برام دانیشە. دانیشە ماڵی خۆتە ماڵی خۆتە. مامۆ ژن ئەگەر مەجال بوو چایەکیشمان لۆ لێ. ئەوجا سلام علیکم. وعلیکم السلام. یاخوا بەخێرێ. مامۆ ژن چا هەیە بخۆینەوە چا؟ وەی بەسەر چاو بەس بەخوا شەکرمان نیە. بەڕاستی تا؟ ئەرێ بەخوای. بەخوا کاکە ڕووی بە مەجیدۆک دا. ئەتوو هەر فزەی بکە فزە. هیچ قسە نەکەی. نا وەڵا هیچ قسە وەڵا لە خۆم بکەی دەتکوژم وەڵا. یەک تەپی لە تەپی سەری دا. گوێ بدە چەند پارە و پووڵت هەیە لە بۆمان لێرە دانێ لەگەڵ زێڕ و مجەوهەرات و هەموو شتێک دانێ لەگەڵ سێ چای دەخۆینەوە زێڕ و پارەکەی دەبەین و دەڕۆین. ئێ کاکە بۆ بەیانی زووتر نەهاتن؟ وەڵڵاهی بەیانی ئەوەی هەبوو نەبوو خانم هەمووی دایە مەزیدۆک و بردی لەگەڵ خۆی. بەس پێ دەکەنی کورە بەس پێ دەکەنی. بیاترسێن بیاترسێن. لۆ مەجیدۆک دز بوو؟ نە. کورە دزی چ؟ مەجیدۆک تاجیرە شریکی تی. دە کەواتە مادەم تاجیرە عینوانی مەجیدۆکم هەر دەوێ لەگەر سێ چای. بە قورعان بە قورعان شەمۆ بری ئێ دەرزێکی لێدەم فسیت دەکەمەوە ها. وەڵڵاه بۆچی دەبدەبەی فست دەکەینەوە. ئەدی. وەڵڵا. ئەی کورە کاکە گیان بۆ فسم دەکەنەوە خۆ تایی تڕێ لێ نیە بە قوربانتان دەبم دوایی کورە مەجیدۆکی قوڕبەسەر تاجری چی تەڕەماشی چی کورە وەڵڵای وەبیلای وەتیلای بە کۆڵانێ دادەڕوا عارەبانەی کوێیە ماڵە بە پەلکە نان دەکاتن کورە کاکە ئێوە لە کوێی گا خەوتوون کورە وەڵڵای بە قورعان و بە پێغەمبەر ژنی گەڕەک و ئا ئەو ژنە نابوتەی من نەبێتن وەڵڵای ئەویش دەمرێ لە برسان وەک من بە قورعان شتی ناو ماڵمان نەهێشت هەموومان فرۆشت کورە بە پێغەمبەر بەتانی نیە پێی بخەوین کاکە ئێوە من بە چ تێگەیشتوون بیکەن لە ڕای ئەو خودایەی وەڵڵاهی هەر هەموو شتەکەی مەتبەخی فرۆشت ئەو ژنە. خەتای تۆ باسی مەجید کرد چاک بێ بەسەر مەجیدەوە. بزانە بزانە ئێوە بەو درۆیانە هەرمان خەرەتێنی کورە من دەزانم مەجیدۆک تازیرە بابە ئەو. ئەتوو بە هەموو عەقڵت وازانی ئەمەی زۆز دەکەی؟ کورە اعتراف کە بە قورعان لاقت هەموو دەسوتێنم بەوە بۆ تڕومپایە. باشە ئەگەر تو دەوڵەمەند نەبی بە چ وا قەڵەو بی هەموو ڕۆژ پاچەی ناخۆ پاچەی دەخۆ چ دەخۆ. ئەمن سبەینان تەشریبی دەخۆم نیوڕانان سەرو پێچک قەڵەو نابم یەعنی ئەوە دیارە لەوەش موهیمتر دەخوا. پارە پول بیێنەرە کورە پارە پول بیێنەرە کورە. کورە کاکە ئێوە چتان داوە لە مەجیدۆ ئاخر سەرت لە قونە خەتای تۆ بە تو لۆ باسی ئەو کابرایە دەکەی قەڵەن ماڵێت ببڕین چێ وەڵڵاهی ئەو کابرایە پەلکەنان فرۆشە دەگەڕێ بەم ماڵەکە و بەو ماڵەکە نیسکە کڕێ و نۆگە کڕێ و کورەکە هەموو شتێک ئەکڕێ قوڕبەسەرە ئاخر خەتای تۆ بوو ئەگەر مەخسەدە ئەوە شەوا قەڵەوە ئەوە بێ ئیشی وای لێ کردووە دەخوا و دەنێ و ئا ئاوا ئەستوور بە بەخوا ئەستوور بە قەڵەو نییە ئا ماڵەکەشمان ببینی هیچ تێدا دۆشەکمان ناوە بە دیوارەکە. ئەی دەبڕۆنە مەتبەخکە بە قورعان ها ها ئا ئەوە نەشت نابیننەوە ها بە قورعان مردم لە برسان لە دوێنێوە نانم نەخواردووە ئەرێ جغارەیەکتان پێیە گۆ؟ دە ڕاوەستە وەختی جغارە خواردنە ئا چیان دزیوە پەمپەکان کاکە ئیستاندی لە حەوشە. وەڵاهی ئەم متەئسیر بووم لەو وەزعەی بەڕاستی. دە بەسە کورە بەسە متەئسیر بووم لەو دەمەی لێمان بویە پیرێژن. ئەوە توشی ئێرە کرد گۆتن ناو جەمەدانی چار دەفتەری تێدایە ئەمن ئەو کوڕە تەرخەرەتان. کاکە من نەمزانی وامزانی ئەوەی قەڵەوە دەوڵەمەندە وا تەسەورم کرد. کورە وەڵاهی ئەمن باوەڕ بەو کابرایەی ناکەمەوە. ئەم باوەڕی پێ دەکەم خۆم هاتەوە بیرم زەمانی فوکراتیم زەمانی شاگرد بووم لەکن وەستا سوباحی. سوباح سوباح ئەدی ناوک. ناوکەت لۆ دەکەم سبەی لە قەیسەری موشکیلە نیە جوێ بدەنێ برادەران ئەمە دەبی بڕێک بە ڕەحم بین وەنیە نابی لە هەموو دزیەکی سەرکەوتوو بین وایە یان نا وایە. با موساعەدەیان بکەین دونێ چەندمان دزیە پارەکان دێنە گوناحن. بە بەڕاستیتە؟ ها خۆ بە قەستی نیە. کورە کوڕم مادام دزیت پێ ناکرێت و لۆ مە توشی ئەو مەسئەوەی کرد. کورە وەڵای ئەمە هەر دزیم لێ ناوەشێتەوە بەس ئەوە ئیشەکە بووە هەموو سوچی وەستا سوباحی بوو. ئەو سوباحە هەر قسەی دەکات دەلێ سوباح لێی دای. ئەتوو جێ بدەنێ ئێستا با موساعەدەیان کەین گوناحن دا ئیشەکە بووە بۆ ئەو شەوە. مەعنا ئەوەی لەولامان ئەوە کرد لێرەی دانێین؟ دانێ وە دەی عەلاگەکەی بینە دانێ. یە علوجەکەی بدەینەوەی؟ هەموویان بدەنێ گوناحن زگم پێیان سوتە بزانم سەرکەی. وەڵایی ڕازەکە خێرتان بنوسێ شکور دڵیان نەرم بوو بەس ئەوەی ناوە ئەوەی ئەو سەریان زۆر دڵی ڕەقە. نا ئەوەی ناوەڕاست وەک کوڕی چاکە. ئەرێ وەڵا ماڵی ئاوا بێ ڕەقی. قوربانتان دەبم کورە وەڵاهی دزی خێرکەریش هەیە زانی. ئای خودای گەورە دەرگا لێ دەکا. ئەرێ وەڵاهی کورە خێرتان دەگاتێ بە قورعان ئا هەر هیچم لە گیرفان نییە. ئەرێ بە کورە هەر خێرتان دەگاتێ گەر شتێکتان پێ بماندەنێ. ئوف زگم پێیان شتە تەواو تەحەمولم نەما ئەمن. ئەرێ شەمۆ چ دەرێی نازانم وەختە یەعنی وەها دەنووزێنەوە نازانم چ دەرێی پارەیان بدەینێ؟ مساعدەیان بکەن کاکە. چ دەرێ ئەتوو بیان دەمێ ئەوەی دونێ؟ بەس ڕاو بچم ماڵیان بگەڕێم لۆ گەوانە سەختە چی من درۆی کورە گەڕانی چ حالە چ پیاو سەختە چ دیارە دانیشە. دانیشە. کاکە کاک ساڵح پارەیان بدێ مساعدەیان بکە بەس وەڵڵا وەڵڵا سبەینێ چی عەمەلاتی پارچە پارچەت دەکەم. لەگە بەیانی لە مەیدانە نەدی شەمۆ بە قورعان فەلاقەی دەکەی. سبەینێ زوو زوو هەڵدەستی نوێژی سبەینێت دەکەی یەکسەر لە بۆ مەیدانی عەمەلاتی باشە؟ ئەمە پێمان ناکرێ ئەم جارە دزی بکەین بێین تەسمیلی تو کەین. ئیشە چی لە خۆت بینەوە. خزمەتکاری توینە ئەمە. ئەو ژنەت کوشتیە لە برسان. دەبینە پارەکەی بدێ با بڕۆین ئەو ڕۆژمان فت. ئەوە حسەی هەسێکتانە ها دوای لە دەرێ هەقەی من نەگرن بیدەمێ. بیدێ. دە بیدێ دەی بیدێ. دەدەمە دەستی کو دەکاتەوە دەدەمە براژن باشترە. بیدێ. لۆ منداران سەرف کا. ئێ وەڵا زۆر بەمرێ. بەس هەموو شەوێ تخوا بەو سەعرەی وەرنەوە ئێ. هەموو شەوێ؟ ها. یاڵا با بڕۆین. بە لەعنەت بی شەیتان. نەیدەیە براژن یەک دیناری نەدەیە. بڕۆن بڕۆن. شەمۆ الى الوراء دڕ. بڕۆن. یەکسەر دەبووم باشە؟ خواحافیز. دەڵێم نەچم بەڕێیان کەم. نا واز لەو حاڵە بێنە. حەسەن جێگاکە ڕاخە کچەتی و. ئێوارێ وارە مەخەوم حەسە جێگاکەم بۆ ڕاخە بەشکم ئەوە خۆیان زوو هەڵسم و بەیانی بچم بۆ مەیدانی عەمەلان. سەیری ئەو ڕووداوەکەی. وەرە با پێتان بڵێم فەرحان دڵدار چار ڕۆژە تاقیبی ئەو ماڵی دەکەم واللهی دەرێن هەند دەورەمەندن هەند دەورەمەندن شتی و هەنیە هەر بێتام دەورەمەند شتاو ئەو پارەمان بەدەست بکەوی ئەو جارەی یەک مانگ لێ دەحەسێنەوە بەس بە قوربانی ئەو چاوتان زۆر ڕکە و مکەی مەکە لەگەڵ کابرای ئەگەر کابرا زۆر چیر بوو زۆر عینادی کرد ئەو جە گوللە چێ دەم دەیکوژم وەچی ئەوان کە کورە زۆرمان کوشتیە زۆرمان سەر بڕیە زۆرمان قەتل کردیە سزنم زۆر دیتی ها بەس زوانەکەی حیا و ناموسمان بەی لەسەر تەلەفزیۆنی دەربچین و غەمت نەبێ پێتان برێم و خلاص تێگەیشتن یاڵا دەی. بە برایەتیمان بە برایەتیمان خوتەی ئەو جارەم یعنی ناوعەکە ئەمن دەزانی تەمشای ماڵەکەی کە وەها نیشانم نەکردێ کەس بزانی ئەمن دەزانم کابرا واسی زۆر زۆر باشە دەوڵەمەندە ئینشاءاللە ئەمە سێڤینگ ترای دەکرێن. شەمۆ ئەمن لەگەر ئەو مەوزوعەی دانیمە. لەو وەختە معقدەیە تۆ ئەمنی بەجێ دێڵی. ئەمن بەجێ دێلم کاکە ئەچوو کابرای دیشت دەسغەرەت داین دەتگۆ چار دەفتەری لە بستەریە چار دەفتەری ناو جەمەدانیە شەمۆ ئەمەت لە خشتەی برد جاری سرقی هەبوو بابە. ناوەڵا چایشیان نەبوو شەکر نەبوو چای پێ لێنێن. خلاص برا باس. ئەمن لەگەر ئەو مەوزوعەی کاکە وەرە بگەڕێوە ئەمجارە خوتەکەم وانیە نەوعەکە کاچ خۆم ئەمن دەزانم ئەو کابرایە وەزعی باشە متمەکینە ئەمن جارەکەی دی خەدع بووم کابرا سەرچی گەورە بوو وامزانی ئەوەی سەری گەورە بی دەوڵەمەندە نەمزانی هەیە سەرچی گەورەیە فەقیرە و سەرچی گچکەیە دەوڵە یانی ئەنواع ئەشکال سەرک هەیە کاکە. وەلایە شەمۆ ئەمنیش کابرایەکی دەناسم فەقیرەی سەری گچکەیە بەس زۆر زەنگینە. ئێوە ئافەریم ئەوە وەچی وای بە قەنوع بە قەنوع. ئەمن دەرێم شەمۆ فاشلە هەموو فاشلەی تو. جێ بدە من ئەو شەوە خوتەمان خوتە ڕەقەم دوازدەیە سەعات سفریش ئەمە لەوێینە کابرا میقاویلە. مادەم میقاویلە با بچین. دەچین دەچین ئێستا تو جوان مراقەبەت کرد کابرا چەکدار حیمایە کێ دەرێ ئەو شتانەی هەیە؟ بەسەری تو نە پەتاتەی هەیە نە باینجانیشی هەیە هیچ نیە لە گۆڕێ میقاوی لە وەزعی باشی جێ بدەنێ ئێستا هەر کەس دەچێ چایخانەی خۆی ئەمە شەوێ لەکن ئەو ماڵەی لیقامان هەیە یەڵا سلامانی کاک بریانی. پێتان بڵێم ئەوە دنیا کپە ئاگادارن یان نا؟ ئەوی پێتانم گوتیە ئەوەی دەکەن ها تەمەشاکە ئەوە ماڵەکەیە ئەوی باسم دەکرد دەوڵەمەندەکە دڵتان ئێستا ئاودیو دەمیە ژۆرێ دەرکەی دەکەیەوە ئەمە دێنە ژۆرێ تێگەیشتی هیچ نەترسێ باشە زانی لە نەترسێ لەبەرئەوەی ئێستا شورتە و ئاسایش فەوری وەچ سوسکەی دەگەنە سەرمان ئەوجە زوو ئاودیو بە دەرکەی بکەوە ئەمە دەینە ژوورێ وەرە فەرحان پشتتانێ با بەسەکەوی وەرێنە وەرە دەی زوو بە. دەمکەوە هەی داوەشێنە وەڵا لۆ هەتا خیر و تاخیر وەرە زوو پێوە دە. وابزانم ڕووناکیەک هەیە دڵدار فەرحان ئەگەر بە خەبەر بوون ڕاست بوون دەچێت تەختی جوانی لێی ئەگەریش نا هەر بوو ئەوەی لە ژوورێکیان دەکەین هەموویان نییە ئەو دەست بە ئیشی خۆمان دەکەین تێگەیشتن یاڵە زۆدەی کاکە کلیلەکان نیە کلیلەکان هەر داوە شێرێ وەڵڵا نایەوێ وەرە وەڵڵا دەقەی پێتان نیە وەرە. دوو احترامی موعد. دەبی لەناو جۆگەی نەخنکێین. جێ بدەنە کاکە ئەو تاخیر بوونە مەعنای نیە وەرە پێش. کورە شەرمە تۆ دەتگۆ مقاولە خاتری خوای ئەوە چیە ئەو قوڕە. ئەی ناکە ئێستا لەو ڕۆژانە ئەمری دەرچووە بەتەمانە قیر کەن جێ بدەنە کاکە ئەو دەرکەی دەبینن. ئەو سێ دەرکەیە ئەوە مالی میقاویلەکەیە ئەوجا وەزعمان باش دەبی دەوڵەمەند دەبین ئەو کابرایە پارەی زۆرە یانی دزیەکەی خۆمان زۆر بە ئیحترام و بە موحتەرەمی دەکەین. خوای بەزیانی با بڕۆین. یاڵا بابا بڕۆین. کاکە ئێرە هەوا ئەوجا زیاد چی ئێستا موشکلەکم هەیە. ئەتۆ ئەمە بکەنە سەرێ هەتا ئەم دەشڕێمەوە دەرکەتان لۆ دەکەمەوە. باش چاوەڕۆ بکەن. بەس دوو لەو من نەبوو بە قاڵدرمەکەم دەینا برام ئاخر ئەوها کو دەبی. بە قاڵدرمەی نابی چێ دەرێ. ئامادە باشی وەرگرن سەرکەوتوونە ان شاء اللە. کورە هیچ ئەولا ئەولای مەکە هەرچت هەیە لۆمان بینە رب العالمین سەر بۆچی کاری دەبڕین. برام لێم گەرن چاوەکە مەبین نەزری ئەوە با بخایەنم ئەوە جوان پوختە دەگەرم لە دەرێ کاک زۆر خراپە ئەوە زۆر خراپە ئەوە لە مەلا وشێتەوە. ساڵح ئەوە داخلی سێم شابان وای شەمۆ اتفاقی لەگە کابرا بکە والله دەیکوژ دەترسم سبەینەکە وەک شتە چلۆ بێتە جێیەکی ڕاست واز لێ بینیتن دەرکەکەی نەکردەوە دەرێن دەرکەکەی لە دەرکەی دەم کورە لە دەرکەی مەدە توش دەبین. کورە وەرە ژۆرێ پڕی دزە. دز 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 دزی کۆ جا هەموو قاتی سەری عالەمێ دەبڕن هەموو خەریک سجن هەموو زۆر مشکلە ناوان ئا خەریک سجن. با بڕۆین ئەمە کاکە چاوەکەم با بڕۆین. کورە چیوە بڕۆین ئەمن زەمینم قبوڵ ناکەوە عایلە بەس دزمان لە سەریا بڕۆ گورە هەڵێ ژۆر لەلای خودای مساعدە چا بکەین ئەمە هاتبووین با احترام دزی بکەین. تەلەفۆن بکە با لۆ 104 بێتن. 104 چییە؟ 104 نژدە دێتن بە خۆی دێتن دەیانگری. کورە باشە ئەمە دەگرن چ ئەمە دەگرن. ئەمە دەگرن باشە ئەگەر هات ئەمە چیا پێ برێ؟ کورە کاکە من ڕێبوار بین گوێمان لە دەنگە دەنگە گوو بەوێدا هاتین ئاو زانیمان. تو ڕات لێی لەو مەوزوعەی؟ تەلەفۆن کەم؟ تەلەفۆن بکە. شوبهەتی سەریان هێنە بڵێ. بەڵێ فەرموو 104 لە گەرت. کاکە لە گەڕەکی 534 کۆڵانی ژمارە 7 هەندێ دز لە ماڵێکن لە دوام دەرگای سەری فەرعی. ئەمە کاکە ئەمە جێمان لە دەنگە دەنگی بوو ئەمە بەوێن دەرێ داهاتینە. بەڵێ بەڵێ زۆر مەمنون گەیشت. باش مەمنون سوپاس. 7033 گیان هەر ئێستا دەگەینەوێ. خوا خێر بنووسی باشە ئەمە چ بکەین ئێستا؟ شەمۆ چ بکەین؟ با بڕۆین هەرین. بزانە کەس دیار نییە. کلاچکە و بە تەنها شەست. هەر کەس دۆ مالی خۆی. بەڵێ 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 وەرگیرە ئێستا دەگەینە شوێنی مەبەست بەسەر چاو هەر ئێستا دەگەین هەر ئێستا. کورە یەک دەقە والله هاتبووم مساعدەیان بکەم بە قورئان. بەڵێ بەڵێ گەورەم گەیشتنە شوێنی داریکراو دزەکانمان دەستگیر کرد شوێنەکەشمان نیشان کرد هەر ئێستا دەگەینە لاتان بەڵێ بەڵێ هەر ئێستا دەگەینە لاتان. بەڵێ گەورەم ئەمر دەکەی گەورەم سەرچاوان گەورەم هەر ئێستا هاوکاریان دەکەم بەڵێ گەورەم بەڵێ بەسەرچاو. سەیری ئەو سێ کەسەی هاوکاریان کردین بیانینە ژوورێ. باشە با بێنە ژوورێ. بەڵێ. سەیری ئەو هاتن. باشە با بێن. فەرموون. سلام. سلام و رحمة الله. سلام و رحمة الله. فەرموو دانیشن. سوپاس سەیدی من. سوپاس سەیدی. مەمنون گەورە. بەخێر بێن. بەخێر بێن سەرچاوان. سوپاس سەیدی مەمنون. پێشەشی بەخێرهاتنتان دەکەم و سوپاسشتان دەکەم زۆر زۆر مەمنونی بەڕێزتانم و هیوادارم ئەمسالتان زۆر بیتن و هیوادارم هاوڵاتیان دەست لەناو دەستی پۆلیس و ئاسایش و ئەوانە بنێین و کە بتوانین نەهێڵین دز و جەردە و ئاژاوە لە شارە خۆشەویستەکەمان هەبیتن و زۆر زۆر سوپاستان دەکەم و دووبارەش سوپاسی هەرسێکتان دەکەم و هەروەها دیارێکمان بۆتان دانایە بۆ هەرسێکتان ئەوەش دیارەکانە و سوپاستان ئەکەین و زۆر زۆر مەمنونین. فەرموو ئەوەش دیارەکانتان. فەرموو سوپاس. بەخێر بێن سەرچاو. بڕۆین؟ ئا بڕۆن تەواو. زۆر مەمنون. یعنی وای لێ هات ئەمن ئەگەر وەستام دەرم بکە بچم دزی بکەم مستحیلە. نابی ئەو چەبرێ چ ساڵح ئەوەی هینابوو کورە فانوسی لەگە خۆی هینابوو کەسی تەنزی فانۆسی ببا کورە بابا تو دوو ڕۆژ هەر شێتت کردی بە تەلەفۆن سێ کارت سەرم کردی وەرە وەرە وەرە. یعنی ئەتوو ئەو تەلەفۆنات و بینەوە بەردەیە لە بۆ ئەو خەونەی بوو. ئەمن دەزانی لۆ ئەو خەونەم دیتیە کورە شەوێ هەند بیرم لە بێیشی کردەوە لە بێیشی کردەوە نیە ئیلا ئەی هەندێ ئەو خەونەم. کورە بابە فکر لەوێ مەکەوە بڕوا بکە ئیش زۆرە پارە زۆرە وەزع باشە الحمدللە معاش زۆرە با قسەشتان پێ بلێم مۆدیلی دزی هەر نەمایە.